ساتێک بۆ جانی پاکی شەیدان بە ماشی یەکێتی نیشتیمانی کوردستان فەرموون. سپاس بۆ ئێوە، سپاس بۆ وەستە جوانی ئێوە. خۆشەویستان، ڕێکخراوی گەشە ئەمڕۆ خەڵاتی ڕێزلێنان دەبەخشێ بۆ بەشداربووانەی کە ئەمڕۆ بەشدارن، هەموو هونەرمەندە خۆشەویستانە، هەموو شاعیرە خۆشەویستانە، وبەر لە هەموو شتێکیش وتەیەک لەلایەن ڕێکخراوی گەشە و بەڕێوەبەری کافتریا و سەرۆکی هونەری میلی کاک جەزا با فەرمێ. برادرانی ئیدارەی گشتی هەموو میوانە بەڕێزان ئەو گەنج و خۆشەویستانە، ئێمە لەم کافتریایە بەم کۆنسێرتە توانین بڵێم ئەمە 32 هەمین چوارشەمە ئاهەنگ بۆ کە لێرە ئەکرێت بۆ خزمەتی کولتور و هونەر و بۆ خزمەتی هونەری میلی و بۆ پاراستنی کولتور و هونەری نەتەکەمان. بەڵام ئەم چوارشەمە کە دوایین چوارشەمەی ساڵی 2013 بە خەبەت و بە نەبوون وە تێکۆشانی سەرکردەی نەتەوەمان هەوڵی تێکۆشان جەلال کە ڕاستی بۆ مسوڵێک بۆ هەمووتەوەی کورد بە بۆ یەکی نیشتیمانی بۆ خەبات کە زیاتر نووس دەتەمەن خۆی تەران کرد بۆ خزمەتی نەتەوەی بۆ خزمەتی ڕێبازی حیزب شەیدانی یەکێتی نیشتیمانی کوردستانە. کاغوای هەموو گەنم لاوان من زۆر خۆشحاڵم بە توانی یارەکانەوە کە هەمیشە ئەیانوێت یعنی کارێکە کرێت لە وڵاتەیە کە هەوڵ بن سەرکردە و هەوڵ بن ڕێبازی حیزبێکی تر ناشرین کرێت لە پێناوی سەرکەوتن بە ئامانجەکان لە ڕێگەی ئەوەی کە حیزبێک بێت خۆی پێشخوا لەسەر شکاندوو لەسەر سڕینەوەی مێژوو خەباتی حیزبێکی تر. من زۆر خۆشبەختم کە هەموو گەنجەم ڕێ لێر هەیە باوکاری و هونەرمەندەمی لە خۆبەخشانە کە خۆبەخشانە لێرە هەمیشە لە خزمەتی ڕێبازی یەکێتی لێ ڕێبازی نەتەوەکەشیانە کاک ئەحمەد سەنگایی گۆرانی بێژی میلی، کاک یادگاری خالدی، کاکە بەرهەم، کاک غەفور چیمەنی، کاک ئاوبەش، هەروەها وێنەگرەکان ئەوەی کە پەیوەندیەکان با فەرمووین. زۆر سپاس. ئێمە وەکو ڕێکخراوی گەشە بۆ توانەکانی داوان وازانم ئاشنایە بە سلێمانی کە ڕێکخراوێکە بەرچاوە بە هاوکاری خاوەنامەکان و ئیدارەیەکی یەکێتی نیشتیمانی کوردستان و مەڵبەتی یەکی ڕێکخراوی سلێمانی لەگەڵ چەندامێکی مەکتەبی سیاسیە هاوکاری سەرچەم گەنجانی لە هەموو جنجەکان و بەردەوامیشین بین و ئەم ئاهەنگی ئەمڕۆ پەیمان لە کاک جەزا کرد کە ئێمە سەری بکەین. زۆر خۆشحاڵی خۆمان بەخۆشحاڵین چەند ڕاتێکی ڕێزانشمان بەخشینا چەند هونەرمەندێک و شاعیرێک و بەڵەندی سلێمانی و ئیدارە گشتی یەکێتی نیشتیمانی کوردستان و داوای لێبوونیش لەو ڕێزانەکەین کە لەوەن کە شوێنە وای تابەرە بچووکە بەڵام جێی دەستخۆشیە بۆ کافتریای سەردەشت وەسپاسی ئاسایشی سلێمانیەکەین کەناڵی گەلی کوردستان کەناڵی کورساتیش کە ئەوانیش بۆ تەختیتی ئەم ئاهەنگە بۆ ڕاگەیاندنی ڕای گشتی بڵاوی دەکەنەوە. سوپاسی و گەنجە بەڕێزانشەکەین کە ئامادەن داوای لێبوردنیش لەو گەنجانەکەین کە پێمان نەوتون ئەندامی خۆمانن لەبەرەوەی نەماتوانی هەموو گەنجەکان چکە ئەمە سەدان گەنج لای ئەمەداوات ئەندام بێت نەماتوانی بیانین لێرە و بەناوی ئەوانیشەوە خۆشحاڵی خۆیان دەردەبڕن بۆ باشبوونی تەندروستی هەواڵ مام جەلال کە بە هیوای زووگەڕانەوەین بەم نزیکانە چاوەڕی دیدارین هەواڵی خۆشیشدا هێرۆخان و دکتۆر نەجمەدین و مەکتەبی سیاسی یەکێتی چاوەڕوانەکەین. من هیچ شتێکم نەماوە زۆر سپاسانەکەم داوای لێبوردنیش دەکەم و کوڕەکانەکەین. لە هەموو شتێک شاعیری خۆشەویست کاک سابیر کەلهوڕی شارێکی زۆر جوانی ئامادە کردووە و هەموومان گوێبیستی و شیعرابین. پێشکی ڕێز و سڵاوم هەیە سەری ڕێز و نەوازش بۆ هەموو شەهیدانی کورد و کوردستان دادەنوێنم و هەموو کاتێک لە هەر شوێنێکە لە هەز عەرزێکە لە هەز خاکێکە کە بەر پەیوەندی بە کوردستانەوە بێبوو ئەگەر دەرەوەی کوردستانیش بێ دایکی شەهیدێک یا برای شەهیدێک ببینم کە لەگەڵ بزانم برای شەهیدا کوڕنووشی بۆ ئەبم پێم شەرم نییە لەبەرەوەی ئەم ئازادیەی بۆ ئێستا ئەم گەلە دابین کراوە لەسەر خێنی ئەو شەهیدانە و ئێمە
هەموو کاتێک ئەوە با بزانین هەچ کەسێک خاوەنی خاک و وڵاتی خۆی نەبێت ئەو کەسە هەموو کاتێک وەکو قەرەجێک وەکو بێخانولانەیەک وەکو بێ نازناوەیەک تەمەشا ئەکرێت و هیچ ڕێزیکی لە ناگیرێ زۆر بەخێرێن سەرم سەر چاوم منیشی شەڵا جێ ڕەزامەندی و خۆشیتانە بم. ئەگەر ناکەس دەرزی نەفامی نەکا بەدەسما کوردستان لە جێی دایک و باوک و گشت کەسما بۆ هەموو مەردێ هۆنەرە جوانیە ڕەسما بەس هەما هەوای پاکی هەڵمژم بەسما ئەم کوردستانە پانوبەرینە بە خوێنی گەشی شەهید ڕەنگینە دەست لە کێدانێ هەمان برینە ئاواتی گشتمان جەبەڵ حەمرینە شوێن دەخۆم بەخوای گەورە شوێن دەخۆم بەخوای گەورە ویجدانم قەت ناپرۆشم هەتا ئەو ڕۆژێ ئەمرم بۆ گەلی کورتێ کۆشم چاوەڕێەوە ناکەم حەق بە ناحەقدا پۆشم لە قوتابخانەی ئارامە فێر بووم و کرا گۆشم لە گێی هەنگینی دوژمن ژەهری وڵات دەنۆشم دڵی پرجۆشم هاتە جۆش ئەخولێمەوە وەکو سەرخۆش ئەم کوردە زۆری بێوەفا بوو مامە وەفای نەبوو بۆ تۆش پەیژەت کردبوو بە کورسی ئەزلۆکانیشت بەمێز نێزی قەرنێکە بۆ کورد بوویتە بە وڵات پارێز شۆڕشێکت دامەزران تا بڵێ بەهێز و بە پێز مامە ئەوە نەفامە لەم خەباتە نەگرێ ڕێز وا ساڵێکی تەواوە چاوم بۆ تۆ ئەڕوانێ هەموو دەستەم پێمەڵێت تو خوا مامەگیان توانێ ئەو کوردەی مەردە بۆ خاکسەری خۆی دانێ مامە فریشتەی کورد بوو بەڵام زۆر کەس نازانێ بێنە قاچت بشێلم بۆ ڕزگاری چێ حەمرین وەکو چاو خێلێ خێلم پەیمانم داوە بە کورد بە جەستەر جێی ناهێلم گەورەی بەڕێزم مامەی دێمان ئەی دێ برادی ئەقڵ لێزان هەزار پیلانت لێترادان بووی بە بەهەمی کورد بووی بەڕێزەوان چاوەڕی تۆکەن چی دڵسەدان ئەی سەپای ڕاوەسانی هەر پەرپارەی کوردستان سەر کرێژی و دانا خەون حەفتا ساڵ بۆم کوردە حەفتا ساڵە شۆرشەکەی وەک زێو ڕووبار بێوەستان ژیر و خەباتی تۆ بوو ئەم کوردەی لە خەو هەستان تۆ مامی هەموو کوردی هەموو کورد برازاتە چاومان لە ڕێگەی تۆیە قوربان چاد لەگەڵ ساتە مێژوو نایشارێتەوە خەباتی تۆ ئیسپاتە بەردی بناگەی ئاشتی لە ناوچەی ڕۆژهەڵاتە ئێمە چاوەڕێی تۆین و لە ڕێگە تاوەستاوین هەتا گەرم بینەوە عاشقی تیشکی هەتاوین دەی مامە پێشمان کەمە دەی مامە پێشمان کەوە ئێمە بە تۆ پیاوین گەر بێت و تۆ دیار نەبی تەیرێکی باڵشکاوین گەر تۆ نەیەیتەوە لە دەشتێکی بێئاوین هیچمان ڕێگە نازانین بەبێ دڵسۆز خنکاوین بەڕوویەکم لە ئامەد هەڵگیرت لەگەڵ بەڕووی لوڕستانە یەک بەڕووە سەیری ڕووبارەکانەکەم هەر هەمووی بە خوێن پڕ بووە ئەمە هەمووی کوردی من بووە بەدەستی دوژمن قڕ بووە بێگانە خاوەن ماڵە و خاوەن ماڵیش قەلپڕ بووە ئەیکەینەوە بە یەک پارچە کاسەی ناحەقی پڕ بووە سپاس بۆ شاعرە خۆشەویستە ئێستاش بە هاوکاری گروپی میلی غەفور کاک غەفور سایزەر و کاک بەرهەم باڵەبان بە گۆرانی بێژان یادگار خالیدی و سەید
یادگار خالیدی لە سەیسایق و ئەحمەد سەنگاوی با فەرمونون مانێ بۆ هەوادارانی یەکێتی نیشتمانی کوردستان خۆشەویستیمانێ بۆ تەواوی گەلی کورد و بۆ هەر چوار پاسی کوردستان خۆشەویستیمانێ بۆ ماندووبوون و بۆ پێکەش بۆ ماندووبوون مامەی ئەزیز و بۆ ئەوەی هەواداری مانێ و تەواوی گەلی کورد خۆشەویستیمانێ بۆی تەمەناکەین مەزوری کە بێتەوە لە ماندوو باشە بەنێکی بەکلۆر لە خزمەتەوەی بەڵێن تەمەناکەین کوتان پشتێنەش لەگەیای وەی بەز لە بەناوکی وەی پشتێنەش لەگەیای وەی بەز لە بەناوکی با ماسێ بابە منە وەی خێر باوکو دایکی با ماسێ بابە منە وەی خێر باوکو دایکی واوە بێ واوە بێ شلو مریان واوە بێ واوە بێ واوە بێ شلو مریان واوە بێ بەرکاران بزانن ماڵمان وێراو نەبێ بەرکاران بزانن ماڵمان وێراو نەبێ وای مشغول يا ماما دايالي جرسيني ويالي جرسيني دايالا قاي برضا ويلاها مشويني ويلاها مشويني واوا بي واوا بي درمجن واوا بي واوا بي واوا بي درمجن واوا بي بدكاران زارن مالمان ورانا بي مالمان خراب بي بدكاران زارن مالمان ورانا بي مالمان ورانا بي وای ماما دوری لێمە گوڵە نامدی وە خۆشیە وای ماما دوری لێمە گوڵە نامدی وە خۆشیە وای خۆزگام زانیە وای خۆشییانی چیە وای خۆزگام زانیە وای خۆشییانی چی واوە بێ واوە بێ شلو ملگیان واوە بێ واوە بێ واوە بێ شلو ملگیان واوە بێ بەدکاران بزانن ماڵمان وێراو نەبێ بەدکاران بزانن ماڵمان وێراو نەبێ یاڵا بشی ماڵی دەڵم وای کوردستانەکەم ئابە ویژدانەوە دای بە ویژدانەوە دای کوردستانەکەم ئابە ویژدانەوە وای بە ویژدانەوە دای کێم و شۆڕشیە جاکە هەستانەوە وای کە هەستانەوە دای مام
جلال لبوها أبو شخانوا وي بو شخانوا أبو شان فيش برقية بوشك بشانوا كيشك بشانوا واو بي درمجن واو بي درمجن واو بي بدكارا نزان بالمان ويران بي بالمان خراب بي وي صوزي سوشي وي سنادي وشارع داي الله يكيدي وي لقزلا ديارا اي شيقا كي ماما يا اي لن يوكر ديارا اي شيقا كي ماما يا وي لن يوكر ديارا واو بي شلو من جان واو بي شلو من جان واو بي بدكاران بزانن مالمان ويراون بي بدكاران بزانن مالمان ويراون بي الشمال نام بابو ياري لشن يقارب هواري وهواري وقت يشم يبا آوي سر شناري وقت يشم يبا آوي سر يباري بوكزاك زين زامي ظلموا بوكزاك زين زامي ظلموا بلايلي لايلي يا بلا موا من مجنوني توم بس يا موا طلب الجمال نام بابو ياري طلب الجمال نام بابو ياري بدن يا ماما ملول وغمبار ملول وغمبار كلمت ماك وشايك ثاني دين بقاردن دراوسك ثاني دين بقاردن دراوسك
عروسێکەتەیەنێ وەی بڵە بە شەماڵ نامە بابۆ یارێ لە شوێنیە گاڕێم هەوارە و هەوارێ وەختە گێژمێ بە ئاوی سەرچنارێ وەختە گێژمێ بە ئاوی زریێ بەرێ خباتي ماما ويا جت يا كاما خباتي ماما ويا جت يا كاما بريك رلاقا بولي برلمان بريك رلاقا بولي برلمان بلا بالشمال نام بابو ياري بلا بالشمال نام بابو ياري الدنيا ماوم ملون وغمباري بس الجزمة ما أبي زنيما يا أبي سرشناري وكاسة سورة مبارك بيا مبارك ويا وكاسة سورة لكم بطلك الخانم ويبنيت نورا لكم بطلك الخانم ويبنيت نورا ديدليت نورا من يا خبابينا نازل مراسة الدار ويا خبابينا كل شيء بلد باوان وديت سرينا لأخوان دوايا باوان ومرقنا بينا لأخوان دوايا باوان ومرقنا بينا قد مرقنا بينا قل بلا منايا أرواق لبيري مننا ما بموايا أرواق لبيري مننا ما بموايا داي مبارك يا مبارك ويا وكاسة سورة مبارك يا مبارك ويا وكاسة سورة لكم بضلك الخانم داي ليت نورا لكم بضلك الخانم ويا ليت نورا كامل دزباوانه ودنيا يرانجرو منشيب كامل دزباوانه ودنيا يرانجرو نشاني بختم باوانه وجيلو زبرمو نشاني بختم ويرو وجيلو زبرمو ده وجيلو زبرمو هر درد يا بوتو يا تخوارا بالا من كامل بصر بارا خمان وقلافا وقر برديمي خلق خمخوا من خم خوارديمي خلق خمخوا من خم خوارديمي قلوا خلق زيوك خلق زيوك في ابن البعد ينقل وخلق زيوك في ابن البعد ينقل دور ماسي ينفي ابو مصر ماسي ينفي ابو مصر يا الله مشي يا شا أملا لاود وانظام يا شا أملا لاود وانظام وابن بيك يا وتير
خوایە ئەمە لەگەڵ کام بە باوکم بێ بڵێ مامە خوایە ئەمە لەگەڵ کام بە باوکم بێ بڵێ مامە بە باوکم بێ بڵێ مامە قول بشير شو منا وباخر قول بشير وكو خوشوان بودي بنير شو منا وباخر وي بقريان بابل يوان قريان قر دريا تاكل يوان قريان قر دريا تاكل قول وخد غزي وخد غزي وخد غزي ازيل في من البال قنيل وخد غزي ازيل في من البال قنيل دور ماسي بيبا وصل مام جلال طالبانی چند برزا و پیاوا مام جلال طالبانی چند برزا و پیاوا لودی هیا سادی لخبادا نمراوا بو آزادی کردستان دشمنی دناوا خیانتی نکردوا حتا امروی ناوا بیغل و غشت دویتی هر چی فیس بیراوا قد پشتی ملت دکی بو هیچ کس بر نداوا دسایای خباتی تو کردستان من رازاوا آلای جوانی کردستان دششی بدم باوا کاتی وتیان نخوشا جای امیدم کجاوا وتم قصای بکوی خوایا آلو دو چاوا من شویرو نابی نابم رنو عیبی نماوا تنانت خوش خوش شوی بویا شفای پیداوا او کس زولا کردا کدوش من ابو پیاوا ربی قصای بکوی هرچی والا سنگاوا هرچی والا سنگاوا یەکێتی نیشتیمانی حیزبێکی سەرکەوتووە بۆ ڕزگاری کوردستان بەحرێ خوێنی ڕۆشتووە هەردەم شەهیدەکانی بە بەرزین خاندووە هەرگیز لە کاری باشە دڵێخی نەکردووە بۆ مامەی تاڵەبانی ئەم بەندەم بۆ وتووە چرای ژینم کوژاوە وتیان نەخۆش کەوتووە چون پیاوێکی باشە بۆ کوردەکەی ماندووە بۆ گەلەکەی ماندووە ئەزانم کە دێتەوە هەواڵێوە بیستووە ئەزانم کە دێتەوە هەواڵێوان بیستووە دوژمن بەم هەواڵە هەموو پۆستیان کەوتووە تەنانەت خۆش خۆشەوێ شفای چون بۆ ناردووە چون شفای بۆ ناردووە دشمن بەهێزی مامە ڕووخا هەرەستی هانی کوردستانی ڕزگار کرد لە دەست دژمنەکانی چێن بەو فرمێسکە گەشەی داکی شەهید ڕژانی لە ڕێبازت لا نادەین یەکێتی نیشتیمانی چۆن دڵسۆزی نابم چۆن دڵسۆزت نابم ئەی مامەی تاڵەبانی تەمەنی جوانیت بەخشی بۆ کورد و کوردستانی چێندم خواردوە تاماوەم چێندم خواردوە دەربێتەوە بۆ شاری سلێمانی معاشی چوارمانم بۆ ئەو کەمە قوربانی بۆ ئەو کەمە قوربانیە مشغله ماما هەڵیجی سێنێ ئاڵاکەی بەرزە جا لە هەموو شوێنێ ئاڵاکەی بەرزە جا لە هەموو شوێنێ دای لە هەموو شوێنێ
باشی خوشحاڵین ماما ئێستەکە باشی ماهاتینەوت وەی گەلێ دڵ شادین ماهاتینەوت وەی گەلێ دڵ شادی گیان گەلێ دڵ شادی